بە قورعان شانۆگەری مەسەلە شتی باش نییە نا خۆ با بینن ئەمە وەلەو هونەرمەندی باش نەما لە هەولێرێ بەڕاستیت پێ برێم هونەرمەندی خاوەن ئەزمون نەماوە یعنی ئەمە ئەوەی مایە یعنی شەگە و بەگەیە ئێ ئەو شەگە و بەگەش وەڵاهی چ لە ئەکادمیای نزانن ئەمە کە وەختی خۆی کە تەمسیل مەسرەحیەکەوانە کرد هەموو پیاوی ئەکادمی مخرجی ئەکادمی یەک غەلەت لەناو مەسرەحیەی نەمانەکرد کە جمهور تێدا ئەوە بیتن یەک غەڵەتمان نەئەکرد بەرامبەر بە دین یەک غەڵەتمان نەئەکرد بەرامبەر بە ملەتی خۆمان یعنی چشتەکان هەمووی بە وەزن و قاپیە خۆی ئەهات لەبەر هەندێ جمهور خۆی لە ناوە دیتەوە کە جمهور خۆی لە ناوە دیتەوە ئەهات ئەهات پڕە بوو بەڵام ئێستا گۆرانی بۆ فشە گۆرانیەکی دینی بە دوو جار لێ ئەدرێ لە تەلەڤزیۆنی نامینی ئەو جاری کە خەلکەکەش تەماشا ئەکا دوو لاقڕوتی دەگە دانە و خۆ با ئەدەن و تخوا ئەوە کەنجی فەنە نا وەڵڵاهی برامەوە فەن نییە بە قورعان بە قورعان ئەوە چ فەن نییە لۆ خۆتان جارات حەسەن زیرەک و فواد ئەحمەد و تەحسین تەها قەت محەمەد عارف و ئەوانە قەت کەس چ ژنیان دەگەدا نەبوو چی ئەوەیان نەکرد تێگەی خەرچی شتێدا کاکە ئێستاش و چ وەڵی و چی هەندێک گۆرانی هەیە هەندێک حەیران هەیە هەندێک لاوک هەیە هەندێک ئەوانەی تەحسین تەهای هەیە ئەوی دیکە چونکە تەحسین تا زۆر برادەرێ من بوو دەگەر محەممەد زەزای محەممەد زەزا هەر زۆر زۆر برادەرێ من بوو ئەمن بە تڕمبێلێ محەممەد زەزای داچە کارۆ خۆم گواستیتەوە. ئەرێ وەڵا ئەرێ وەڵا بەدا بەوێ لە کۆڵانی تەنگەبەر کۆڵانی تەنگە بەرێ شانمەدا لە شانم ئەو کاکە ئەوە نەبوو کامیڕە و چ نەبوو هەر لە حوشێ نییە شاینە کرد گۆرانیە بۆ محەممەد تام و چێژە چکەی هەبوو مامۆستا ئێستا هۆڵ دەگیرێ و تەرتیبات و هیچ ئەو تام و چێژەشی نییە نا وەڵا ئەمن لەسەرێ لەسەر بانۆکەکەی ڕاوەستا بووم بچی بووکیان هینا ژۆرێ ئەو بووکە نازدارەیان هینا ژۆرێ وڵا چکلێتن چکلێتن بە سەداکردن چکلێتیش ئەنجی ڕاق بوو چکلێتێکی وێرە کردووە تەماشای کرد وتم عەفو بکە. ڕبی عەمر درێژ بی مامۆستا گیان. پرسیارە چکەم هەیە بەپێی زانیاریەکانم کچەکەت سێبەرخان لە چەند کارێکی شانۆیی بەشداری کرد بەس دوایە بەردەوام نەبوو. بە قورعان ئێستا ئەمن پێم خۆش بوو بەشداربی بەڵام ئەتوو بە خۆتەزانی مەسەلەی ژن کە مێردی ئەکا نسیبە جار وابی ئینسانیش هەروهایە وچی مەسەلەی ئەوەی ئەتوو برێ زۆر جار ئینسان شفتێکی ئەکڕی تەماشا ئەکا شفتێکی ئەوەندە جوانە ئەوەندە ئەوەیە بەڵام کەشکاندی بێتام دەرەچیتن ئەوجا ژن و مێرداتیش ئەوهایە بەس الحمدللە لە خودای بە خوایە لێت بەزیاد بی خوایە ئەمن ئەو شفتەی کە کڕیم بەخوای بەتام بوو بەڕاستی شیرن بوو زۆر و سپی بوو ناسک و نازدار بوو هەی حەیرانی بمەرێ وەڵا.